مەخموری مەی و غەمزەید و نێرگزی کاڵم، پاماڵی خوماری مەیە ئیدراک و کەماڵم. بێ شەمعی ڕوخی شەوقی نییە گۆشەی ماڵم، بۆ میهری وەفا شاهیدی مەیخانەیە حاڵم. دیدە کاڵ و شەمعی ماڵ و ڕووبەخاڵم بۆ نەهات. کارم هەموو گریانە بەدەم میحنەت و دەردۆ، مردم لە ئێش و ئۆفی قسەی دوژمن و بەدگۆ. بۆ شیوەنی من دەنجی نەبوو تورکی جەفاجۆ، لەم تاڵع و بەختی بەد و سەرگەشتە خودا ڕۆ. تورکی چین و مەهجەبین و نازەنینم بۆ نەهات. بێنەغمەیە یەکبارە چەمەنداخی گرانم، گوڵشەن بەدەمێ چۆڵە بەبێ سەروی ڕەوانم. بێشاهید و بێمەیل و شەکەڕێزی جیهانم، وێران و پەرێشانە عەجەب باغی گوڵانم. نەو غەزال و قەد نیهال و بێمیسالم بۆ نەهات. شعرم وەکومەی باعیسی ئەنواعی نیشاتە، سەرمایەی شۆر و تەرەب و عەیش و حەیاتە. تووتی دڵەکەم منتەزری قەند و نەبادە، بۆ نوقڵی دڵی عاجز و بێسەبر و سوباتە. بادەنۆش و قەنفرۆش و سورمەپۆشم بۆ نەهات. شەیدا سیفەت و عاجز و بێسەبر و شەکیبم، ئاشوفتە و سەرگەشتە و بێیار و حەبیبم. هەر من لە تەرەب عاشقی بێسەهم و نەسیبم، جیرۆدەی دەردی ستەم و دەستی ڕقیبم. تورکی جەنگ و شۆخ و شەنگ و لالە ڕەنگم بۆ نەهات. بەهبەه لە گروهی سەفی مەستانە حسابم، لای مرشدی مەیخانە ملەقەب بە جەنابم. هەم ساقی و هەم جورعەکەشی جامی شەرابم، ئوستادی نەی و تار و مەی و چەنگ و ڕوبابم. بادەخواه و موسیاه و کەسکولاهم بۆ نەهات. بێنەش ئەیدیدەم شەوی یەڵدایە مەقامم، خاڵی لە شەمیمی گوڵ و شەو بۆیە مەشامم. چونکە ئەسەری قەد نییە ئەنجامی مەرامم، بێ ڕەونەق و تەرتیبە گوڵی نەزم و کەلامم. نوری چاو بۆ گوڵا و توڕەخاوم بۆ نەهات. بیمار و نەخۆشم بە غەم و میحنەت و هیجران، ئیشم بە هەموو دەم بووەتە شیوەن و گریان. ئارامی نەما مڕی دڵم مات و پەرێشان، بۆ ڕەحمی نەبوو لوتفی نەما کەس بە غەریبان. دیدەباز و ئیشوەساز و دڵنەوازم بۆ نەهات. بێیارم و بێهەم سوخەن و هەم نەفەسێکم، بێهەمدەم و بێیار و بەبێ دادڕەسێکم. بۆ نوکتەی شیرین نەفەسی وەک مەگەسێکم، محتاجی نیگاه و نەزەری میهری کەسێکم. هەم زمان و نیکتەزان و میهرەبانم بۆ نەهات. ناری چییە لوتفی نییە دەربانی نیگارم، سوچت چییە لا تاقمی دیوانی نیگارم. بتکەم بە فیدای توڕەی فەرمانی نیگارم، تۆ بێژە بە یاران و غوڵامانی نیگارم. ئەمری شاه و حکمی جاه و دەفعی ئاهم بۆ نەهات.